جیاوازیکردن لە پێدانی کارەبای نیشتیمانی لە نێوان پارێزگاکانی هەرێمدا، لێپرسراوانی ئیداری پارێزگای سلێمانی هێنایە دەنگ و داوا لە بەرپرسانی باڵای هەرێم دەکەن بە شێوەیەکی یەکسان کارەبا و هەموو خزمەتگوزارییەکان بدرێتە پارێزگاکانی هەرێم. بەپێی ئەو داتایانەی کە لەبەردەستماندایە و کە لە کۆنترۆڵی مەرکەزی وەزارەتی کارەبا خۆیانەوە ئەو داتایانە یانی approve ە لەلایەن خۆیانەوە، بەپێی ئەو داتایانە ئێمە غەدرێکی دیارمان لێکرێ، یانی هەست پێکراوە هاوڵاتیەک لە سلێمانی 8 سەعات کارەبا وەرگرێت، لە شوێنەکانی کە 10 سەعات بۆ 12 سەعات وەریگرێ. ئەندامێکی پەڕلەمانی کوردستانیش ڕایدەگەیەنێت، لە بەدواداچوونیاندا بۆ دابینکردنی کارەبای نیشتیمانی بۆیان دەرکەوتووە جیاوازییەکی زۆر لە نێوان دابینکردنی کارەبای پارێزگای سلێمانی و پارێزگاکانی تری هەرێمدا دەکرێت. بەداخەوە ناوچەی سلێمانی بە پارێزگای سلێمانی و دەوروبەری، بە ئیدارەی گەرمیان و ڕاپەڕین و بە پارێزگای هەڵەبجە کەمتر لە هەولێر مێگاواتی کارەبای پێدرێ. بەڕاستی ئەمە ئەمڕۆ کە هاتین داتاکانمان بینی تووشی شۆک بووین، بۆیە دەبینین بە دوو پارێزگا و دوو ئیدارەی سەربەخۆ بەقەر پارێزگای هەولێر کارەبای پێنادرێ، کە ئەمە غەدرێکی گەورەیە لە خەڵکی سلێمانی و پارێزگای هەڵەبجە و ئیدارەی ڕاپەڕین و گەرمیان دەکرێ. ئێمە بەڕاستی لێی بێدەنگ نابین و بەدوایە ئەچین. بەڕێوەبەری کارەبای پارێزگای سلێمانی باس لەوە دەکات، نیگەرانیەکانیان گەیاندووەتە بەرپرسانی حکومەتی هەرێم و چاوەڕێن لەمەودوا بەپێی ئەو بڕەی دیاری کراوە کارەبا بۆ پارێزگای سلێمانی دابین بکرێت. کۆنترۆڵی ناوەندی هەرێم هەوڵی تەعویزێکی شاری هەولێر کاتەوە، بەڵام بۆ ماوەیەکی زۆر ئەو تەعویزە بووە وای کردبوو کە سلێمانی بۆ ماوەی 20 ڕۆژێ زۆر لە دواوە بێ، کە ئەو حاڵەی لە نیهایەتی مانگی دوانزەی 2015 هەمان وەزعێکی زۆر خراپ لە ناو شاری سلێمانی و پێدانی کارەبا پێدانی کاتەکانی کارەبا نیشتمانی دابەزی بۆ 6 سەعات، کە مەگلی و گازندەیەکی زۆری هاوڵاتیانی لێکەوتەوە. بۆیە ئاگاداری کۆنترۆڵی ناوەندی هەرێممان کرد بەوەی کەوا سلێمانی بڕی کارەبای زۆر کەم پێ ئەگات، پاش ئەوەی کەوان سەیری نیسبەکانیان کردەوە بەڵێ سلێمانی زۆر لە دواوە بوو، هەوڵیان نا چارەسەری بکەن. خراپی دۆخی کارەبا و دەیان قەیران و گرفتی تر هاوڵاتیانی هەرێمی کوردستانیان دووچاری دۆخێکی دژوار کردووەتەوە، لەگەڵ ئەوەشدا بەردەوامی قەیرانەکان هێندەی تر نائومێدییان لەلای هاوڵاتیان زیاتر کردووە. مەروان عەبدوڵا، کوردسات نیوز، سلێمانی.